وانەیەکی تر لە لێکدانەوەی تێکستی گۆرگاسی ئەفلاتون دەست پێ دەکەین. لەوانەی پێشوە گفتوگۆکەی نێوان سوکرات و پۆلس بەرەوە ڕۆشت کە لەبارەیەوە بدوێن کایە زوڵمت لێ بکرێ باشترە یا زوڵم بکەیت. تەمان لە گفتوگۆکە لێرە بەدواوە لەسەر دوو بابەتە، دوو مەسەلەیە کە پۆڵس و سوکرات تیایا ناکۆکن، هەر یەکەشیان شێوازی بەڵگەهێنانەوەی خۆی هەیە بۆ ئەوەی بڵێ ئەو مەسەلەیە ئاوایە و ئاوا نییە. ئەو دوو مەسەلەیە یەکێکیانەوەیە کە ئایا ئینسان کەوتە شوێنێک بینی دوو شت، یەکێکیانەوەیە کە زوڵم بکا یا زوڵمی لێ بکرێ، کامیان باشە تووشی ببێت، یانی ئەوەی کە زوڵم بکا یا وەکو زوڵمی لێ بکرێت. سوکرات پێ وایە زوڵمت لێ بکرێ باشترە لەوەی زوڵم بکەیت، یانی زوڵم لێکراو بی باشترە لەوەی کە زوڵم کەر بی یا زاڵم بیت. ئەمە مەسەلەیەکیانە. مەسەلەی دووەمیان ئەوەیە باشە ئەگەر دابنێ تۆ بار هۆیەک بوو زوڵ وا یعنی کەوتیتە شوێنێک کە زوڵم بکەیت، ئەوە زوڵمەکەت کردووە و ئیتر بۆ نمونە کەسیش پێی نەزانیوە یا زوڵمەکەت کردووە لە حاڵەتای کە تۆ زوڵمەکەت کردووە و لە زوڵمکردنەکە بوویتەوە، ئایا ئەم کەسە هەر ئاوا بمێنێتەوە یا وەکو چارێکی خۆی بک بچێ ئەو زوڵمەی کردوویەتی سزاکەی وەرگێ، لە بەرامبەر یا سزایەک وەرگێ، سزایەکی شایستە کە وای لێ بک بیگەڕێنێتەوە بەر لە کاتی زوڵمکردنەکە، ینی ئەو دۆخەی تێی کەوتووە بەوەی زوڵمکردنەکەەوە، چونکە کاتێک ئەم کەسە زوڵمەکە دەکات لە ناوەوە لە ڕووی لە ناوەوەی بریندار دەبێت، ینی دۆخێکی تایبەت بۆی دروست دەبێت. تاوان ئەم تا ئەم زوڵمە بەردەوام بێ لە ناویا بێت، ئەو دۆخاوی شەر لە ناویا بەردەوامە. ینی ئایا ئەم کەسە بچێت، یعنی ئەوەی کە زوڵمی لێ کردووە، ئەم زوڵمی لێ کردووە، قبولی ئەوە بکا و بچێتەوە بەردەمی بڵێەوە من ئەم زوڵمەم لێ کردی تۆ، ینی سزایەکی شایستەم بدە کە بە قەدەرە و زوڵمە بێ کە من کردوومە و بەمە خۆی لەو دۆخە دەرکات، یا وەکو بەو حاڵەتەوە بمێنێتەوە. تەمان لای پۆلس ئەو دەیەوێت ئەوە بسەلمێنێ کەسەکە زوڵمەکە بکا و نەچێ بە دەمەوە کە سزاکە وەرگێت، بەبێ سزا زوڵمەکە هەڵگرێت و بە زوڵمەکەەوە بمێنێتەوە. ئەمە خۆشببخترە لەوەی کە بچێت چی بکە، ئەو ینی زوڵمەی کردوویەتی بە سزایەک خۆی لێ پاکاتەوە. تەبەن لێرە ئەگەر سەیری ئەم دوو ڕێیە بکەین، ڕێیەکیان لەوێوە هاتووە کە بیر لەوە دەکاتەوە ئینسان ئەگەر بێت و لە دەرەوە و بەڕواڵەت خۆشببخت بووەوە ئیتر بەسە، ناوەوەی وێرانیش بێ کێشە نییە، خۆی لەگەڵ خۆیان کە خۆی لەگەڵ خۆیان دەمێنێتەوە چۆنە، ینی سەیری خۆی دەکاتەوە. ئایا ئەم کەسە دەتوانێت سەیری خۆی بکاتەوە، دەتوانێت خۆی بە کەسێکی جوان بینێ، مرتاح بێ بەخۆی، یعنی لەگەڵ خۆیان ئارام بێت لە ناوە کە خۆی تەنیا دەمێنێتەوە، خۆی لەگەڵ خۆیان دەمێنێتەوە، ئەو شوێنەی کە خۆی و خۆی تایە هەیە، ئایا ئەو شوێنە ئاوەدان بێت و شوێنێکی باش بێ، یا ئەو شوێنەی کە لە دەرەوە ئێمە لەگەڵ ئەوانی تراتایە هەین، یعنی دەرەوەم ئاوەدان بێ باشترە یا ناوەوە؟ دەرەوەم دۆزەخ بێ باشترە یا ناوەم؟ کامیان؟ من لە دەرەوە زەرەر بکەم باشترە یا لە ناوەوە؟ یانی ئەو عالەمە ناوەکیەی خۆم کە خۆم لەگەڵ خۆمم. تاوان ئەوەی کە هەوڵ دەدا دەرەوەی وێران دەبێ ئیتر دایمە لە خۆی ڕادەکا و دایمە پێویستی بە خەڵکی ترە کە لەگەڵیا بێ تاوەکو نەچێتەوە ئەو شوێنە لەبەرەوەی ئەوێ وێرانە. بەس ئەوی تریان بە پێچەوانەوە یانی هەموو ئەوە قبوڵ دەکات لە دەرەوە بەس بە مەرجە بتوانێت پارێزگاری لەو مەنتقە ناوەکیەی خۆی بکا و تیایا بە ئارامی بمێنێتەوە. لەبەرەوە ئەمە دوو تێڕوانینە، یەکێکیان زاهیر بینە، یەکێکیان تەنها ئەوە دەبینێ خۆشبەختیەکی ڕواڵەتیانە دەبینێ، یەکێکیان خۆشبەختیەکی ناوەکی دەبینێ کە خۆشبەختیەکە جەوهەریانە بەسراوە بە تۆوە. و ئەم خۆشبەختیەیە وا دەکا لە کەسێک ئەوە ئەو ئارامیە وا دەکا لە کەسێک کەسێک فەڕزن لەسەر ئەوەی کە بە ناحەق زیندانی کراوە کەچی ئەو کەسە ئارامی ناوەی تێک ناچێ یعنی فەرق نیە لە لای ئەو لە زیندانایە یا لە ماڵەکەی خۆیەتی بە نسبەت ئەو شوێنەیەوە بۆچی چونکە نەیهێشتووە شوێنەی پیس بکرێ. فەڕزە نەیەشتوە ناچاری کەن بەوەی بۆ نمونە ئەم کەسە لەسەر ئەوەی گیراوە کە ناچار کراوە زوڵم لە کەسێ بکا ناچار کراوە کەسێ بکوژێ بەڵام ئەو نەچوە بیکوژێ بۆ نمونە هەر ئەوەی سوکرات ئەوەی لە دادگاییەکە هەیە کە ئەو دەسەڵاتی ئەو کاتەی ئەسینە کە سوکرات بەشێکە لەو دەسەڵاتە و هینی هەیە مەسولیەتی لە ناو دەسەڵاتە هەیە دەینێرن بۆ ئەوەی کابرایەکەیە لەسەر شتێک کە شتەکە هی ئەوە نییە کە بکوژرێ بیان و بیکوژن و ئەو پێنج کەسی ترن پێنج کەسن بەوەوە سوکرات ناڕوا ئەمە چییە؟ بۆچی؟ بۆ ئەوەی فعلەن ئەو ناڕەواییە نەچێتە ناویەوە ناوەوەی ئارامی ناوەوەی تێک بدا یعنی مەملەکەتەکەی ناوخۆی وێران بکە بەڵام لە عینی کاتان نەچوونیشی ڕووبەڕووی ئەوەی دەکاتەوە کە خۆی لە جیاتی ئەو بکوژێ بەڵام لەگەڵەوەشا ئەوە دەزانێت کە ئەگەر نەچێت دەیکوژن ئەو ناچێت بەڵام ئەوەیە دوای ماوەیەکی کەم ئەو دەسەڵاتە دەڕوخێ سوکرات بە قەدەرێک ینی دەردەچێت لەوەی کە بکوژن ئەمەی کە ئاوا خۆپارێزە لەگەڵەوەی کە ئەوەی کە ناوەی بە پاکی ڕادەگرێ و دەیپارێزێ کار کاتێ لەگەڵ خۆیەتی و سێری خۆی دەکاتەوە لەم کاتێک کە لەگەڵ خۆیەتی لەگەڵ کەسێکی پاکایە یانی کە لەگەڵ خۆیا دەبێت لەگەڵ کەسێکایە کە هیچ ئازاری کەسی نەداوە زوڵمی لە کەس نەکردووە لەگەڵ کەسێک کە ناوێرێ لەگەڵ خۆیان بێ یانی تەنانەت ناوێرێ لە ئاوێنەشا سەیری خۆی بکاتەوە یانی ناوێ لە ئەساسەوە هەست بە خۆی بکە ئەمە تێڕوانینی ئەم دوو جۆرە لە ئینسانە کە ئەم دوو ڕێگە جیاوازیان هەیە سوکرات نوێنەری ئەو تێڕوانینەیانە کە بەهەشتی ناوەوە ناگۆڕێتەوە بە بەهەشتی دەرەوە یا جەهەنەمی دەرەوە ناگۆڕێتەوە یانی دەرەوەی جەهەنەم بێ لەلای باشترە تا ناوەوە ناوەوەی ئاوەدان بێ باشترە لەلای لە دەرەوە بەس ئەوی تر بە پێچەوانەوە دەرەوەی ئاوەدان بێ ئیتر ناوەوەی وێرانە چۆنە خۆی لەگەڵ خۆیان بینی خۆی و خۆی چۆنە ئەمە کێشە نییە. فەرزەن کاتێ کەسێکە زوڵمێک دەکا و کەسیش پێی نازانێ بەڵام یەک کەس پێی دەزانی ئەو کەسە خۆیەتی ئەم خۆی کە پێی دەزانی لەگەڵ ئەم خۆی کە وا دەزانێ کەس پێی نازانێ ئەو خۆی کە کەس پێی نەزانیوە ئەم خۆیە لەگەڵ خۆیە خۆی لەگەڵ خۆیە دایمام خۆیان کە پێی زانیوە وەکو هەر کەسێکی تر کە پێی زانیبێ و بیبینێ ئەمان حاڵەت دروست دەبێ بەس ئەم کەسە بۆی تووشی ئەمە نەبێ ناتوانێ مواجهەی خۆی بکات ناتوانێ سەیری خۆی بکاتەوە ناتوانێت لەگەڵ خۆیان بێت یعنی ئەو دەرگایی لە خۆی دادەخا کە دەرگای ماڵە ڕاستەقینەکەی خۆیەتی جا لێرە بابەتەکە لێرایە ئەوەی سوکرات دەیەوێت لەوێوە لەم بابەتە بەڵگەکاری بۆ بابەتە بکە کە چۆن ناڕەوایی چی لە ئینسان دەکا؟ ئەی ئەوەی کە لە ڕێگەی ناڕەواییەوە دەست دەکەوێت ئایا ئەو شتە ڕواڵەتیانە ئینسانەکە خۆشبەخت دەکەن ئەگەر بێت و لە ناوەوە ئاوا بێت نەتوانێت بچێتەوە ناو ماڵە ڕاستەقینەکەی خۆی ئەم کەسە فعلەن هەمیشە ئیتر ئاوارە دەبێت لە ماڵەکەی خۆی ئەوەی کە ئاوایە و فعلەن نەگەر لەگەڵ خۆیە لەگەڵ هیچ کەسێکی ڕاستیشا. ناتوانێت تر لە پەیوەندیا بێت. ئەوانەی کە بۆ پاراستنی خۆی ئەوانش خەڵکانێکن دەبێ وەکەوە ئەو هەر تاوانبار بن، اینجا تاوانکار بن، اینجا دەتوانن پێکەوە بن. یا ئەمە ئەو دوو تەسەورەیە. اینجا هەریەکەیان شێوازێکی هەیە لە بەڵگەکاری بۆ ئەوەی ئەمە ساغ کاتەوە، سکویادەوە ساغ کاتەوە کە کەسەکە زوڵمی لێ بکرێ. بۆچی؟ چونکە زوڵمی لێ بکرێ باشتر لەوەی زوڵم بکا. بۆچی؟ چونکە ئەگەر زوڵمی کرد یەکسەر ئەو شتە لە ناویا دروست دەبێ ئەو دۆخە. بەڵام زوڵمی لێ بکرێ لەبەرەوەی زوڵمی نەکردووە ئەو شوێنەی وەکو خۆی دەمێنێتەوە، بە پارێزراوی دەمێنێتەوە. وەک ئەوەی کە کەسەکە ناچارە یا زوڵم بکا یا زوڵمی لێ بکرێ، زوڵم لێکرانەکە قبوڵ دەکا. لەبەر چییە؟ لەبەر پاراستنی ئەو شوێنەیەتی، بۆ ئەوەی زوڵم نەچێتە ئەو شوێنەی. جا لێرەوە مناقەشەکە لەسەر ئەوەیە. بەڵام ئەم گفتوگۆیە جارێ هیچتاکو ینی تایە سوکرات ناچێتە ناو بەڵگەکاریەکانی خۆی بە چ ئەو بەڵگانەی کە ئەو دەیەنێتەوە بۆ ئەوەی ساغی کاتەوە ستەم زوڵم لێکراو لە دۆخێکی باشترایە لە زوڵم کەر و لە عەینی کاتا کەسێک کە زوڵمێکی کردووە سزاکە وەرگرێ باشترە لەوەی کە بە زوڵمەکەوە بمێنێتەوە. و ئەو ئەم بەڵگەکاریەکی ورد دواتر دەکا بۆ ئەمەوە کۆمەڵە هەر لە ڕێگەی عەقڵەوە. ئێمە لێرا پێویستمان بە چی نییە؟ پێویستمان بە نەقڵ نییە، پێویستمان بەوە نییە بڵێین ها فڵانە کەس زوڵمی نەکرد خۆشبەخت بوو. یعنی پێویستمان تەنها بە خۆمانە. یعنی ئەو دوو کەسە بۆ ئەوەی ئەو شتە ساخکەنەوە تەنها پێویستیان بە خۆیانە، پێویستیان بە عەقڵ، ئەو عەقڵەیە کە لەناو خۆیانە و ئەوە هەستانەیە کە لەناو خۆیانە هەستکردن بەرامبەر ئەو شتە دروست دەکەن. جا لێرە ئەومان باس کرد کە لەوانەکەی پێشوو بەڵگەکەی پۆلس بەڵگەیەکی نەقلیە، باسی ئەو پاشایە دەکا کە لەگەڵەوەشا بە زوڵم دەسەڵاتەکەی دەستکەوتووە، بەڵام لەبەرەوەی بکوژ و ببرەر خۆیەتی و کەس ناوێرە دەستی لێ بدا، بەس ئەو دەوێرێ، ئەو دەتوانێت دەست لە هەموو کەسێک بدا. مادامە ئەمە دەتوانێت بکا کەواتە ئەو خۆشبەختە، ئێستا لە ناو کۆشکەکەی خۆیان زۆر زۆر ئارامە، زۆر خۆشبەختە، بە ژیانێکی خۆش دەژی. ئەمە هێناوەتەوە بۆ ئەوەی کە سوکرات قەناعەت پێ بێنێ بەوەی کە ستەمکارەکان خۆشبەختن، ستەم لێکراوەکان بەدبەختن. ئەوەی کە ئەم ستەمکارە کوشتونی، ئەوەی کە ئەوانە بەدبەختن. جا لێرە خۆی ئەگەر ئاوا بیرکەینەوە بزانین پۆلس ئەم هێزە لە کوێوە وەردەگرێ کە بڵێ کەسی ستەمکار خۆشبەختە و تۆ ستەم بکەی باشترە لەوەی کە ستەمت لێ بکرێت. ئەمەی لە کوێ وەرگرتووە؟ ئەمەی لەو هەستە عامەی خەڵک وەرگرتووە کە فعلەن خەڵک تایە حەسوودی دەبا بەو کەسانەی کە بە زوڵم دەسەڵ بە زوڵم دەسەڵاتێکیان دەست کەوتووە و هەر شتێک دەیانەوێ بیکەن دەیکەن. ئەمە تەسەوری ئەو کۆیلانەیە کە بەرامبەر ئاغایەک هەیانە کە دەیانچەوسێنێتەوە و ئەوان پێیان وایە ئاغاکە خۆشبەختە، ئاغاکەیان کردووەتە چی؟ نمونەی باڵای خۆیان، چونکە ئەوانیش حەز دەکەن وەکو ئاغاکە خۆیان بکوژ و ببڕ بن. یعنی کاتێک کە ستەمکارێک هەیە و ستەم لێکراوەکان هەن، ستەم لێکراوەکان ستەمکارەکە دەبێتە ئایدیاڵ لەلایەن ئەوەی ستەمکارەکە هەیەتی و ئەو دەسەڵاتە و شتانەی کە هەیەتی، ئەمە دەبێتە نمونە بۆیان و ئەوانیش ئەوەیان دەوێ. لالای ئەمانە ستەمکار وەزعی باشترە، لە حاڵێکی باشترایە لە ستەم لێکراو. ئەمە هەر وەکو لە مۆزوعی فەقیر و دەوڵەمەنیشا وایە، کابرای دەوڵەمەند بە ناڕەوا پارەکەی دەست کەوتووە، لەبەرەوە بەو پارەیە هەموو شتێ دەکا و سەفەر دەکا و فڵان دەکا و فیسار دەکا، بەڵام ئەم پارەی ئەم فەقیرەکەی کە ئەم پارەکەی لێسەندووە لەبەرئەوەی ئەویش ئەوەی دەوێ. ئەوە چی نمونەی ئەوە؟ ئەو کابرا دەوڵەمەنە کە بە زوڵم ئەمەی بە ستەم ئەو پارەی کۆ کردوێتەوە. و ئەگەر ئەمانەش بۆیان بلوێ. لەبەر ئەوەی ئەو دەستکەوتەنەیان هەبێ قبوڵی ئەوە دەکەن چی بکەن؟ ستەم بکەن. و ئەگەر ئاوا بە گشتی سەیری خەڵک بکەین، خەڵک لەبەر ئەوەی وا تەسەور دەکا موڵک و ماڵ و دەسەڵات خۆشبەختی دەکا، ئەوە ڕەئیە گشتیەکە لەگەڵ چیایە؟ لەگەڵ ئەوایە ئەو کەسەی دەوڵەمەنە ئیتر دەوڵەمەنەکەی بە هەر جۆرێک دەوڵەمەند بووبێ یا ئەوەی دەسەڵاتدارە ئەوە خۆشبەختە، ئەویش ئاوا دەخوازێ ببێتە خاوەنی دەسەڵات و خاوەنی موڵک و ماڵ، ئیتر بە هەر ڕێگایەک دەستی دەکەوێت ئەوە کێشە نییە لەلای. بۆچی؟ چونکە ئەوەی ئامانجە لەلای ئەو دەستکەوتانەیە کە تۆ دەستی دەخەی، ئیتر بە ڕێگاکەت بە ستەمکردن دەستی دەخەی بە ناڕەوا یا بە ڕەوا. ئەمانە مەوزوعی نین، ڕەوایە یا ناڕەوایە مەوزوعی نین. ئەوەش ناڕەوا و ڕەوا مەوزوعی نەبوو، هەر سەروەت و موڵک و شتەکان مەوزوعی بوو. حەتمەن ئەو کەسە تەنها یەک ڕێگای هەیە بۆ ئەوەی بگات بەو شتانە، ئەویش چییە؟ ئەویش ڕێگای ستەمکردنە. و ئەوەی کە بە ناڕەوا ئەو شتانە، یانی بە ڕەوا ئەو شتانەی دەست دەکەوێ، لە ڕاستیا ئەو کەسە ئەو شتانەی ناوێ. ئەو کەسە ئەوەی دەوێ کە ڕەوایە. یانی ئەگەر بە ڕەواش دەستی کەوێ، هەم دەسەڵاتەکەی دەست کەوێ، هەم مڵک و سامانەکە، مڵک و سامانەکە لە لای ئامانج نین. نە مڵک و سامانەکە نە دەسەڵاتەکە، هیچ کامیان بۆ ئەو مەوزوع نین. ئەوەی گرنگە ئەو لە دۆخی لەو حاڵەتە بمێنێتەوە کە بوونێکی ڕەوای هەبێ، بەوەوە بژی کە ڕەوایە، لەگەڵ خۆیا لە ئارامیا بێت. لەبەرئەوە لەو شوێنە ئەو بەردەوام ئامادەیە هەموو ئەوەی کە هەیە لە دەستی بدا، بەڵام چی نەکا؟ ناڕەوایەتیەکی پێ نەکرێ. بۆ نموونە ئەم کەسەی کە ئەو دەسەڵاتەی دەستکەوتووە، بزانێ خەڵکەکەی ناچاری دەکا بەوەی ناڕەوایەتیەک بکا، ئیستعدادی هەیە لە کورسیەکەی بێتە خوارێ و واز لە هەموو شتێک بێنێ بچێ بە ژیانێکی سادە بژی، بەڵام بە مەرجێ ئەو ناڕەوایەتیەی پێ نەکرێ. لەبەرئەوەی ئەمەی ئەوەی ئەوەی کە ئەم موڵک و سامان و دەسەڵاتەی دەوێ تاکە ڕێگایەک لەبەردەمیا هەیە ئەگەر ئەمە ئامانجەکەی بێ، ئەویش چیە؟ ڕێگایەکە ڕێگایەکی ناڕەوایە، یانی ڕێگایەکی ڕەوامان گەر هەشبێ بۆ ئەوەی ئەو شتانەمان دەستکەوێ، ئەوە شتەکان ئەو کەسەی کە بەو ڕێگا ڕەوایە ئەو شتانەی دەست دەکەوێ، ئەو شتانە لە لای بەهای ئەوەی نییە ناڕەوایەکی پێ بکرێت، یانی ناڕەواییەکی تر ئەگەر بچووکیش بێ، یانی ئەمە بەستراوە بە بەهای ئەو شتانەوە، ئەو شتە ڕواڵەتیانەی کە هەیە. ئەوانەی ئەم شتانە لەلایان گەورەن و ژیانیان هەست دەکەن بەستراوە بەو شتانەوە، ئەگەر ئەو شتانەیان نەبێ ئەوە بەدبەختن، ئەوانە ستەمکاری بە چی دەزانن؟ بە باش دەزانن، چونکە ئەو کاتە ستەمکاری نزیکترین ڕێگایە، کورتترین ڕێگایە بۆ بەدەستهێنانی چی؟ بەدەستهێنانی هەم دەسەڵات و هەم موڵک و ماڵ. بەڵام ئەوانەی کە ئەوەی لەلایەن مەوزوعە ڕەوایەتیە، دادوەریە، حەقە، ئەمانە ئامانجەکانن. دەیەوێ بە یانی ناڕەوایەتی خەرقی نەکا، نەیەتە ناوی ناوەی کاولکە. ئەم جۆرە لە ئینسان دەسەڵاتی هەبێت و نەبێت هەر هەمان شتە. بەعەکسەوە کە دەسەڵاتی هەبێ بۆ ئەو سەختترە، چونکە کە دەسەڵاتی هەبوو زیاتر تووشی ئەوە دەبێ ناچار بکرێ بەوەی ناڕەوایەتی بکا لەوەی ئەگەر دەسەڵاتی نەبێت. بەڵام ئەوەی کە چاوی لەمانەیە خۆشی لەمانە دەبینێ، ئەو کاتە حەتمەن مادام ئەمانەی لەلا ئامانجە، ئەو کاتە ئەمە ڕەوایەتی دەدا بە چی؟ بەوەی کە ستەمکاری باش بێت و ستەمکار خۆشبەخت بێت. لەبەرئەوە پۆڵس لەبەرئەوەی ئامانە بە خۆشبەختی دەزانێ، پێی وایە ستەمکار خۆشبەختە و ئەوەی زوڵم دەکا خۆشبەختە، ئەوەی زوڵمی لێ دەکرێ ئەوە بەدبەختەکەیە. جا بزانین دوای ئەوە گفتوگۆکە بگەڕێنەوە سەر گفتوگۆکە بزانین چی ڕوو دەدا. ئەڵێ سوکرات دوای ئەوەی کە حکایەتەکەی بۆ دەگێڕێتەوە. ئەڵێ پۆڵسی ئازیز، هەر لە سەرەتای قسەکردنەکەمانەوە من سەرسام بووم بە توانای تۆ لە وتاربێژیدا، کە وتاربێژی سوورەت بۆ دروست دەکا، وێنەی کەسێکت بۆ دێنێ دەڵێ ها ببینە ئەو کەسە ئاوایە، نمونەت بۆ دێنێتەوە، ئێتە حکایەتت بۆ دروست دەکا لەسەر ئەساسی حکایەت و نمونە هێنانەوە و باسکردن و ئەوانەی کە ئیتر هەموو وتاربێژەکان عادەتەن پشتی پێ دەبەستن بۆ ئەوەی قەناعەت بە خەڵکێک بێنن کە هەیە حەکایەتێکی بۆ دەکا بۆ ئەوەی بۆ نموونە پێی بڵێ فڵانە شت خراپە حکایەتێکی بۆ دێنێتەوە دەڵێ فڵانە کەسێکە بوو ئاوای کرد ئاوای کرد ئاوای کرد دواتر ئاوای لێ هات ئەمە خراپە ئەویش تەبەن لە ڕێگەی حکایەتەوە و حکایەتەیە ناوێتەوە ئەمە تەبان ئوسلوبی وتاربێژە ئەڵێ تۆ لە وتاربێژیا لێهاتووی دەزانی چۆن بەڵگەکاری بکەیت بەڵام تێبینی ئەوەشم کرد کە تۆ لە گفتوگۆدا بێزمونی یانی گفتوگۆکە لە گفتوگۆکردندا کە بەڵگەکە حجەتەکان حجەتی عەقڵین تۆ هیچ حجەتێکت نییە ناتوانانی گفتوگۆ بکەیت دیالێکتیک بکەیت ئەوەی کە هەتە وتاربێژیە یانی توانایەکە توانای وتاربێژیە ئا ئەمە بوو ئەو بەڵگەیە باوەی کە مناڵێک بۆ چوونەکەی منی پیاڵ دەوەشێنێتەوە وەک پێشتر پۆڵس دەڵێ بۆ چوونەکەت منداڵێکی شەڵی دەوەشێنێتەوە یانی چی؟ یانی خەڵک هەمووی بڕوای وایە کە ئەو خەڵکانەی دەسەڵاتیان هەیە و بەستەم دەسەڵاتەکەشیان نەگەر پێگەیشتبن مادام مڵک و سامان و دەسەڵات و شتانیان هەیە کەواتە خۆشببختن. ئەڵێ ینی تۆ تەواو باوەڕت بەوە هەیە کە ئەوەی من سەلماندوومە تۆ بە بەمە هەڵت وەشاندووەتەوە؟ بەڕاستی پیاوی ستەمکار لە لای تۆ خۆشبەختە؟ ئاخر چۆن بەمە تۆ سەلماندنەکەی من دەتوانی هەڵبوەشێنیتەوە لە کاتێکدا من سەر لە بەری مەسەلەکە ڕەت دەکەمەوە؟ یانی تۆ ناتوانی ئەم بەڵگەکاریە من هەڵوەشێنیتەوە ئەگەر بێت و بەو حجەتانە هەڵی نەوەشێنیتەوە کە بەڵگەکاریەکەی پێ هەڵدەوەشێتەوە. تۆ هەر لە خۆتەوە قسەیەک لەولاو بێنی و لەملا بێنی بەوە من ڕازی نابم، بەوە تۆ ناتوانی قەناعەت بە من بێنی کە ئەمەی من وتومە نادروستە. تۆ دەبێ بە ڕێگای دیالکتیک و بە بەڵگەی تر بێیت ئەمەم بۆ ساغ کەیتەوە، چونکە بەم بەڵگانە ئەم مەسەلەیە ساغ ناکرێتەوە. بڵێ ها فلانە کەس ئاوا بوو، بۆچی؟ چونکە فلانە کەسیش هەیە ئاوا بوو بەڵام بەدبەخت بوو، فلانە کەسیش بە زوڵم بە ستەم دەسەڵاتێکی گرتە دەست بەڵام دواتر ئینقلابێکی بەسەرا کرا بە هەزار شێوە تازی درا. بۆ نمونە بۆچی؟ چونکە تۆ نمونەی یەک دنیا نمونەی ترت هەیە. چۆن نمونە دەیە بۆ ئەوەی ئەوانەی کە زوڵمیان کردووە تا مردوون لە ئینقلابێکیان بەسەرا نەکراوە هەر خۆیان ئاوا بە ئەن مردوون. نمونەی ئاواشە دەیە کە ئەوانەی زوڵمیان کردووە دوای ئەوەی کە ماوەیەک زەمەنێک دەسەڵاتیان بەدەسەوە بووە، ئێ ئەمانە دواتر کە دەسەڵاتەکەیان لەدەستداوە چیان پێکراوە؟ یعنی خەڵکەکە سزای داون. لەبەرئەوە تۆ ئەمە دێنیتەوە دەبێ نمونەکەت ئاوا بێ کە من نەتوانم شتێکی تر بێنمەوە بڵێم ها ئەمەش هەیە پێچەوانەی ئەوەی تۆیە. کە لێرا سوکرات دەتوانێ نمونە بێنێتەوە لەسەر فڵانە پاشای تر کە ئەم پاشایە بە زوڵم ئەمە دەکا و بەڵام دواتر چی لێ دێ مەسیرەکەی چۆنە، یان ئەویش دەتوانێت نمونەیەک بێنێتەوە بەرامبەر بە ئەو. فەرزەن ئەگەر ڕێگاکەی ڕێگای بەڵگەکاریەکەی سوکرات وتاربێژی بوایە ئەو چی دەکرد؟ ئەویش بە هەمان شێوەی ئەو دەچوو چی دەکرد؟ دەچوو حکایەتێکی دێنا کە لە حکایەتەکە ئەم کابرایەی زوڵم دەکا نەتیجەکەی چییە؟ خراپە. بۆ نمونە نمونەیەکی دەیەنایەوە وەکو ئەو نمونە شەعبیانەی کە دەیەنرێنەوە کابرا دەچێت زوڵمێک دەکات دواتر خوا دەیگرێ و شتێکی لێ دێت فەرزە نمونەیەکی ئاوا کە وابزانم زۆر جار گوێتان لەو نمونانە بووە کە هێنراونەتەوە کەسێک زاڵم بووە و حکایەتەکە دواتر بە جۆرێکە و دواتر پێت دەڵێ ئەها سێرکە نەها هەر کەس زوڵمی کردەوە نەتیجەکەی ئاوایە وەکو ئەم کابرایە ئێ لە کاتێکا لەو لاشەوە هەیە زوڵم دەکا و بەڵام هەمان نەتیجەی نییە. لەبەرئەوە ئەوەی وتاربێژی نە ئەو مەوزوعەی پێ دەسەلمێنرێ، نە پێی ساغ دەکرێتەوە، نە ڕەتیش دەکرێتەوە. یانی بە بەڵگەکاری وتاربێژانە تۆ نە دەتوانی ئەو مەوزوعە ساغ کەیتەوە، نە دەشتوانی ڕەدی کەیتەوە. بۆچی؟ چونکە نموونە بۆ ساغکردنەوەی ئەوەی ستەمکاری خراپە، هەر نموونەت بەو شێوازە هەیە. نمونەشت هەیە کە چاکە کەسەکە ینی هیچ بەڵاو. تووشی هیچ بەڵایەک نەبووە، بۆ خۆی بە مردنی خۆشی مردووە و هەموو زوڵم و ستەمەشی کردووە. لەبەرئەوە سوکرات دەڵێ تۆ ڕێگاکەت ڕێگای وتاربێژیە، ڕێگای دیالکتیک نییە و لێرەوە دەیەوێت پێی بڵێ ڕێگای دیالکتیک، بەڵگەکاری بە ڕێگای دیالکتیک جیاوازە بە بەڵگەکاری بە ڕێگای وتاربێژی و دەبێ من و تۆ ئەم دوو جۆرە لە بەڵگەکاری لە یەکتر جیاکەینەوە و ئەو کاتە تۆ دەتوانی ئەو مەوزوعە یەکلاکەیتەوە ئەگەر بێت و حجەتەکانت، بەڵگەکانت بەڵگەی دیالکتیکی بوون نەک بەڵگەی وتاربێژانە. بەڵام تەمەنە و دێ پۆڵس دێ ئەڵێ سوکرات بەڕاستی تۆ نێتێکی باشت نییە، چونکە دڵنیام تۆش هەمان شت دەبینی کە من دەیبینم. بۆ ئەمە دەڵێ؟ چونکە فعلەن زۆرینەی خەڵک لەوانەیە قسەیان لەگەڵ کەی دان بەمانە نەنێن کە ئەوە وایە، بەڵام چییە حەسوودی بە کە تۆ حەسوودیت بەوە برد کە ستەمکارێگەیەتی یانی چی؟ یعنی تۆ ستەمکاریت پێ باشە مادام حەسوودی دەبەی بەو شتێک کە هەیەتی، حەسوودیت برد بە دەسەڵاتەکەی، حەسوودیت برد بە مڵک و ماڵەکەی، بە خۆش گوزەرانیەکەی، یعنی چی؟ یعنی تۆ فعلەن ستەمکاریت پێ باشە، بۆیە دەستکەوتەکانی ستەمکاریت دەوێت، ینی دەوێت، یا بە مانایەکی تر لەبەر ئەوەی دەستکەوتەکانی ستەمکاریت دەوێت کەواتە ستەمکاری خۆشیت پێ باشە. بەڵام لێرە لەوانەیە کەسەکە بڵێ ئاخر دەی من دەمەوێ ئەو شتانەم دەستکەوێ بەڵام بەبێ ئەوەی ستەم بکەم، یانی دەمەوێ بە شێوەیەکی ڕەوا دەسم کەوێ. دەی ئەم کەسەی کە دەڵێ بە شێوەیەکی ڕەوا دەسم کەوێ و ئەمە ئامانجەکەیەتی، هەرگیز ناتوانێت کەسێکی بە ڕەوا ئەوەی ڕەوایە ئەوە بکات. بۆچی؟ چونکە لە شوێنەکە شتێکی ناڕەوا هات و لە بەرامبەرەوە کە ئەوە لە دەست بدا، ئەو ئیستعدادی نییە لە دەستی بدا، چونکە ئامانجەکەی ئەمەیە. مادام ئامانجەکەی ئەوەیە کەواتە ئیستعدادی لە دەستدانی نییە. لەبەرئەوە تاکە ڕێگایەک ئەمە جۆرێکە لە خۆ خەڵەتاندن لە ڕاستیا. کاتێک کە تۆ ئەوەت ویست ئەوە یعنی فعلا ئەوەشت دەوێت کە ئەو کەسە ئەوەی پێدەست خستووە، یعنی ئەو ئەساسەی کە ئەمەی لەسەر بەندە، بەڵام تۆ ئەمە دەشاریتەوە، دەڵێ ئەمەیانم دەوێ بە زەویانم ناوێ. ئالێرەوەیە دەڵێت تۆ نیەتێکی باشت نییە و پێ وایە ڕێی عام ئەو هێنە گشتیە. تاوان لێرە و پۆڵس ڕاست دەکا، ئەگەر ئاوا خەڵک سیرکەی خەڵک ئەمەی دەوێ ئەوە دەشارێتەوە کە دەیەوێت، بەڵام پۆڵس بە ڕاستگۆیی لێرە ئاشکای دەکات، دەڵێ ستەمکار خۆشبەختە. بۆچی؟ چونکە ئەوەی کە دەیەوێت دەیکات، ئەوەی کە هەیەتی. ئەی لەوە ئیتر خۆشببختی هەرەوە نییە؟ یعنی پۆلس ڕاستگۆیە لەگەڵ ئەوەی کە باسی دەکا، ڕاستگۆیانە تعبیر لەو هەستەی خۆی دەکا کە خەڵکی تریش ئەو هەستەی هەیە، بەڵام ئەوە دەشارێتەوە، بڵێ دەیە خۆشی بە کەسێکی چاک نیشاندا و بڵێ لە عینی کاتیشە حەسوودی بە ستەمکارەکان بەوە دەبا کە ستەمکارەکان هەیانە. دوایەوە بزانین سوکرات چی دەڵێ. دەڵێ پۆلسی ئازیز، تۆ هەوڵ دەدەی بە ڕێگای وتاربێژی بە ڕێگای وتاربێژی کە لە دادگاکاندا باوە، بەو ڕێگایە وتاربێژی کە لە دادگاکاندا باوە، بۆچوونەکە هەڵوەشێنیتەوە، یان بۆچوونەکەی من هەڵوەشێنیتەوە. تاوان ڕێگای ئەو ڕێگا باوەی دادگاکان چییە؟ کابرای پارێزەر دێ بۆ ئەوەی ساغی کاتەوە ئەو شتە حەقە، ئەو تەرەفەی کە دیفاعی لێ دەکا دەچێ شایەتی بۆ دێنی و کۆمەڵە خەڵک بە شایەت دەگرێ کە ئەم کەسە ئەم شتەی بۆ نمونە نەکردووە. کاتێک ئەم شایەتانە دێن شایەتی دەدەن، تەواو کەسە دەرباز دەبێت. ئیتر شایەتەکان درۆ بکەن ڕاست بکەن ئەوە مەوزوع نییە، گرنگە وەیە ئەم کەسە شایەتی هەیە کە ئەو شتە، ئەگەر ئەوی تر شایەتی نەبێ کە بەرامبەرەکە شایەتی نەبێ، ئەو کاتە چییە؟ ئەو کاتە شتە کاوار و بەس بەرامبەرەکەش دەتوانێت شایەت دووستا بڵێ ئەوە من شایەتم هەیە فەرەزان ئەو شتە ئاوایکە، ئەو کاتە چۆن حل دەکرێت؟ یعنی مەوزوعی شایەت حەقیقەتی شتێک. ئاشکرا ناکا. مەوزوعی شایەت دەکرێ ئەوە ساغ کاتەوە کە کەسێک شتێکی ئەم بینیوێتی ئەو شتەی کردووە. بۆ نمونە کەسێک لە شوێنەکایە فیشەکێک لە دەستی دەردەچێ و کەسێکی تر دەکوژێت. ئەوانەی چاویان لێ لە دوورەوە کە ئەم فیشەکە لە دەستی ئەو دەردەچێ ئەوی تر دەکوژێ، دەتوانن تەحدیدی کەن ئایا ئەم کەسە بە عەمدی ئەو کەسەی کوشتووە یا بە لە دەستی دەرچووە؟ ئەمە دیاری دەکرێت؟ ینی زۆر شوێن هەیە کە مۆزۆی شایەت تایە ناتوانێت ینی ئەو خەزە ساکاتەوە شایەت چونکە شایەت وا دانراوە کە ئێمە ئەوەی بە چاو دەیبینین یانی کامێرا باشترین شایەتە چونکە بە دەقیقی دەتوانێت شتەکە نەقل کات. فەرزەن کەسێک بە دیواری ماڵێکا سەر دەکەوێت بۆ شتێک مەبەستێکی دیاریکراو کامێرا دەیگرێ ئەم ڕسمە ماڵەکەش دێت دەڵێ ئەو بۆ دزیکردن هاتووە لە کاتێکا دەکرێم کەسە بۆ دزیکردن سەر نەکەوتوێ بەسەر و دیوارە و فعلا شایەتی ژەیە کە ئەو کەسە بەسەر دیوارەکە سەرکەوتووە بەس بەسەر دیوارەکە سەرکەوتووە بەس بۆ چی؟ چۆن بزانین ئەمە دزی کردووە؟ هەر بەوەندەی کە بەسەر دیوارەکە سەرکەوتووە دەکرێت بڵێن دزە؟ یعنی ئەمانە بینینێکی ئاوا بەس نییە بۆ ئەوەی بزانین ئەم کەسە لە کوێوە ئەم شتەی کردووە و حەقیقەتی ئەم کردنەی کەسەکە ئاشکرا بکەین. جا ئەوەی دادگاکە لە دادگا لە ڕێگەی شایەتەوە این دەکا ئەویش دەیە تەبەن مەوزوعی شایەت لێرە شایەت نییە کە لەم باسە مەوزوعەکە و جەماوەرەیە کە گۆرگیاس سەرەتا حسابی بۆ دەکات دەڵێ ئەگەر بێت و وتاربێژێک لە مەوزوعێکا قسەی کرد لە مەوزوعی پزیشکیا قسەی کرد بەڵام ئەگەر جەماوەرێک لەوێ بوو نەک کۆمەڵێ پزیشک تەبان چونکە کابرا لە پزیشکی نازانێ و خەڵکیش نایزانێ ئەم کە قسە دەکا قەناعەتیان پێ دێدێن بە شتێکی پزیشکی بەڵام هیچ پزیشکێک لەوێ کە هەیە لەوێ بوونی نییە تاوەکو لە کاتێکا لەوێ بێ ئەو دەتوانێت چی بکە ئەوە ساغکاتەوە کە ئەمە وانە بەڵام بۆ کێی ساغ دەکاتەوە بۆ پزیشکێک نەک بۆ خەڵکێک کە نازانێت پزیشکی چییە یان وتاربێژێک و پزیشکێک قسە لەسەر نەخۆشیە بکەن بەڵام جەماوەرەکە نەزانن ئەمە پزیشکە و شارەزایە ئەو حسابە نەکەن ئەو کاتەوەی دەباتەوە کێ وتاربێژەکەیە وتاربێژەکە لەبەرەوە خەڵکەکە نازانن ئەم مەوزوعە چییە ئەو وتاربێژەکەش نازانێ دکتۆرەکە دەزانێ بەس دکتۆرەکە کە دەزانێ کۆمەڵە شت باس دەکا ئەسڵەن خەڵکەکە هەر بەلایە ناچی ئەمیش بەدڵی خەڵکەکە قسە دەکا ئەوە دەتوانێ ئەوە ساغ کاتەوە کە ئەو شتە ئاوا بێ چاکە. ئا لێرە جەماوەر دەور دەبینێ، جەماوەرێکی غافڵ دەور دەبینێ لە یەکلاکردنەوەی ئەو مەوزوعانە. لێرە شایەتەکە مەبەست لە چیە؟ لەم جەماوەرەیە. جا لێرەش ئەو باسی ئەوە دەکات دەڵێ بە ئەم مەوزوعانە مەوزوعی عەدالەت و فلان و ئەمانەی کە دەرکردن بەڕاستی ئەم شتانە لە ڕاستیا شایەت و ئەوانە هیچ سوودێکی نییە. بۆچی؟ چونکە ئەمانە ئێمە دەبێ خۆمان پێی بگەین. ئەمە کارێک نییە کەسێکە کردبێتی بڵێن وەڵا بینیمان کردی یان نەیکردووە. شتێکی بینراو نییە. تۆ دەڵێ عەدالەت چییە؟ ڕەوا چییە؟ شتێک بە چی ڕەوایە؟ ئەمە بە چی تۆ ئەمە شتێک نییە بیبینین مشاهدە بکرێت تا تۆ شایەتێک بێنیت کە مشاهدەی ئەو شتەی کردووە یانی بینیوێتی لەبەرەوە ئەمە ڕێگایەکی تر هەیە بۆ ساغکردنەوەی ئەم مەوزوعە بۆیە سوکرات دەڵێت تۆ شایەت دێنیتەوە تەبەن ئەم حکایەتە چییە کە ئەو هێناوێتی ئەم حکایەتە شایەتە بەڵام شایەتێکی ساختەیە بۆچی چونکە ئێمە نازانین ئەرخیلاوس خۆشبەختە یانە خۆی نەهاتوەتە ناو بوارەکەوە بۆمان ساغ بێتەوە ئەرێ خۆشبەختە یان نا بەڵام خەڵک وای دەبینێ کە خۆشبەختە و تەسەوری عامەی خەڵک لەسەر ئەو خۆشبەختە چونکە هەر شتێکی بوێ دەتوانێ بیکا یان ئەمە ڕەبتار بۆ پێناسەیەوە کە مادام من هەر شتێکم ویست لە ژێر دەستما بێ ئەوە یانی خۆشبەختم کاتی ئێمە وا بیرمان کردەوە ئەمە خۆشبەختی لێرایە کە هەر شتێکمان ویست یەکسەر حازر بێ لەبەر دەستمانە ئەوە حەتمەن ئەو کاتە دەڵێن ستەمکاری باشە چونکە ستەمکار دەتوانێ بگا بەوەی کە شتێکی ویست لەبەر دەستیا بێت. و کەسێکی بۆ نموونە هەر ئەو ستەمکاران کەسێکی وەکو سەدام یا کوڕەکانی بۆ نموونە خەڵک حەسوودی پێدەبردن کە لەو ناز و نعمەت و لەو دەسەڵات و لەو شتان یانی ئەوە شتێک بوو وەکو بڵێ جێگەی حەسوودی بردنی خەڵک بوو لە کاتێکا ئەو دیوەی تری ئەمیان نەدەبینی کە هەیە. ئەمە تەبعەن ئەگەر ئینتان کردبێ لە حکایەتی کوشتنی باوکی فرۆیدیشا هەیە کە براکان باوکەکە دەکوژن لە لایەکەوە حەسوودی بە باوک دەبن کە لە لایەکیشەوە ڕقیان لێیەتی باوکەکە دەکوژن بۆ ئەوەی باوکەکە هەیەتی ئەمانیش ببن بە خاوەنی. لەبەرئەوە ئامانجەکە لێرە چییە؟ ئامانجەکە ئەو شتانەیە کە ئەو کەسایەتی کاتێک ئێمە ژیانمان کورت کردەوە لەوەی کە ئەو شتانەمان هەبێ ئاوا بین ئەو کاتە حتمما شایەتمان زۆر دەبێت چونکە خەڵکێکی زۆر ئەمەی بە چی وەرگتووە بە ئامانج وەرگتووە لە ژیانەوە ئیتر گوێ لێ نییە ئەوەی چۆن دەستکەوێ ئەوە مەوزوعی نییە بەس گرنگ ئەوەیە دەستی کەوێت جا لێرە سوکرات باسی ئەوە دەکات کە تۆ شایەتێکی زۆرت هەیە لەسەر ئەمە و دەتوانی یەک دنیا شایەت بێنیتەوە بۆ ئەمە کە کاندێ ناو دێنێ لە پەرەگرافەکە جا پەرەگرافەکە تۆزێ درێژە من هەوڵ دەدەم هەمووی ناخوێنمەوە بە سندێکی ئەوەی کە زەرورە دەیخوێنمەوە. ئەڵێ وتاربێژ هەمیشە پێی وایە گەر توانی شایەتێکی زۆر لەو کەسە شایەتێکی زۆر لە بەرژەوەندی مەسەلەکەی خۆی کۆبکاتەوە ئەوە دەتوانێت بەسەر ئەو نەیارەی خۆیدا زاڵ بێت کە تەنها شایەتێکیشی نییە. بەڵام ئەم جۆرە بەڵگەکاری بۆ ئاشکراکردنی حەقەتی هیچ بەهایەکی نییە. یانی هێنانەوەی شایەت لەم گفتوگۆی منە کە من و تۆ کە گفتوگۆیە دیالکتیکە بەڕاستی ئەم بەڵگانە ناخۆن ئەم بەڵگانە بەڵگە نین. ئەڵێ ئەگەر تۆ بێت ئیتر باسی ئەوە دەکات دەڵێ تۆ دەتوانی بچی فلانە کەس لەناو شاری ئەسینا بە بێگانە و بە خەڵکی ئەسیناوە بیانێنی و بیانکەیتە شایەت لەسەر ئەم مەوزوعە ئەگەر هەر هەمووشیان بێنی ئەوە بەڕاستی من تەسلیم نابم. بۆچی؟ چونکە تۆ دەتەوێ بە کۆمەڵێ شایەتی ساختە، بە کۆمەڵێ شایەتی ساختە یانی چی؟ ئەم شایەتە ساختانە کێن؟ ئەوانەن وا تەسەور دەکەن ئەو شتان ئاوا بن خۆشبەختن، بەڵام بەبێ ئەوەی ئەوەیان تاقی کردبێتەوە کە ئایا خۆشبەختن یان نا، ئەم فکرەی کە یانە دروستە یان نا. لەبەرئەوەی ئەمە کە ئاوایە فکرەکەیان تاقی نەکردووەتەوە، کەواتە چییە؟ کەواتە ئەو شایەتانە لەم مەوزوعە چین؟ شایەتی ساختەن، چونکە لەسەر ئەساسی زانین شایەتی نادەن. ئەڵێ لەبەرئەوە تۆ دەتوانی ئەگەر بچی شایەتیش کۆکەیتەوە هەمووی دێن شایەتیت بۆ دەدەن، چونکە ئەوانی تریش هەر وەکو تۆ بیر دەکەنەوە، پێیان وایە ئەرخیلاوس کە بە ستەم ئەو دەسەڵاتەی کەوتووەتە دەست، لەبەرئەوەی ئێستا هەر شتێکی بوێ دەیکات و ئەوەی حەزی لێیە دەیکا، خۆشبەختە. ئەوانیش هەر لەگەڵ دێن شایەتیت بۆ دەدەن کە مەوزوعەکە وایە. یعنی ئەوەی کە من دەیڵێم شایەتی دەدەن ئەوەی کە من دەیڵێم ڕاست نییە. یعنی ستەمکار بەدبەختترە لە ستەم لێکراو. ئەڵێ وابزانم گەر هەمویان شایەتی نەدەنەوە زۆری نەیان شایەتی دەدەن یانی لەو خەڵکە تۆ دەتوانیت بۆ شایەتیدان دژی ئەوەی ئەو ڕاستیەی ئەو ڕاستیە فلانە کەس و فلانە کەس و ئیتر کۆمەڵێ ناو دێنێت کە دیارە خانەدانەکانی کەسە مەوسوقەکانی ئەسینە ئەڵێ دەکرێتەوە ئەو کەسانەی کە خەڵک متمانەی پێیانە تۆ ئەوانە بێنی بکەیتە شایەت لەسەر ئەوەی کە ئەوەی من دەیڵێم ڕاست نییە، بەڵام لەگەڵ ئەوانەشا لەگەڵ ئەوەشا ئەگەر هەموو ئەو خەڵکەش بڵێ ڕاست نییە من تەسلیم نابم، بۆچی؟ چونکە شایەتی ئەوان ناتوانێ ئەم قەزیە هەڵوەشێنێتەوە، ئەمە لە شوێنێکی تر هەڵدەوەشێتەوە، بە بەڵگەی تر هەڵدەوەشێتەوە. بۆچی؟ ئەڵێ چونکە ئێمە دەزانین زۆر مەسەلە هەیە ناڕاستیەکەی بە کۆمەڵێ شایەتی ساختە سەلمێنراوە، شتەکە خۆی ڕاست بووە بەڵام کۆمەڵێ خەڵک هاتووە شایەتی داوە لەسەر ئەوەی ئەو شتە ناڕاستە، بەمە شتەکە سەلماوە کە وانیە و لە کاتێکا لە خۆیا وایە، یانی شتەکە خۆی وایە. مادام مەوزوعی شایەت ئەگەر بۆ جارێکیش بێ تووشی ئەم غەڵەتەمان دەکا. کەواتە وەکو حجەتێک ئێمە ناتوانین وەریگرین. تەبعەن ئەمە لێرە دەچێتەوە سەر ئەو بنەما دیکارتیە کە لە وانەکەی پێشووا باسم کرد. هەر شتێک ئەگەر بۆ جارێکیش ئێمەی خەڵەتان ناکرێ بیکەینە بنەمای ڕاست و دروستی شتێک. لەبەر ئەوە مەوزوعی شایەتی دان هیچ زەمانێکی تیا نییە کە ئەم شایەتانە فعلەن ڕاستی ئەو شتە ئاشکراکەن. ئەگەر زەمانی تیا نییە بۆچی؟ چونکە شایەتی درۆ خەڵک کراوە بە شایەت و شایەتی ساختەش دراوە. مادام شایەتی ساختە هەیە، کەواتە ئێمە ناتوانین وەکو بەڵگەیەکی یەکلاکەرەوە و گومان هەڵنەگر ئێمە مامەڵە لەگەڵ چی بکەین؟ لەگەڵ شایەتا بکەین وەک بەڵگە. فەرزەن لە نمونەینەکە ئەوەی کە کەسێک سەر دەکەوێت بەسەر دیوارەکە دراوسێکە دەیبینی دراوسێکە دەتوانێت بچێ شایەتی بدا لەسەر ئەوەی کە بینیم لەسەر دیوارەکە هات ئەم دی هات ئەم دی بەس ئەم دراوسێیەکە وتی هات دزی بکە ئەوەی تر لە حدودی زانینی ئەوانی ئەوە یعنی شتانێکی تر هەیە کە شایەت ئێمە بە بینین ناتوانین بیزانین لە ڕاستیا هەر بە کامێرا بێنە تەسویری ڕووداوێک بکە هەر یەکە بێت تەفسیری بکە لێکدانەوەی بۆ بکە چەنا لێکدانەوە هەڵدەگرن هەر جوڵەیە لەو جوڵانەی کە خەڵک لەویا دەکرێت هەر یەکەیان لێکدانەوەیەکی جیاواز هەڵدەگرێت مادام لێکدانەوەی جیاوازی هەڵگرت کەواتە ئێمە نەمانتوانیوە فعلەن ئەو ڕووداوە وەک ئەوەی کە هەیە بزانین چیە و چۆنە لە کاتێکا وێنەکەش لە پێش چاومان هەیە تەمەن ئەمانە زۆرین دەکرێن جاری وایە تۆ ڕووداوێکی ناخۆش دەخرێتە سەر شاشە تەسویر کراوە و دادەنرێ ئیتر خەڵک بۆ خۆی قسە دەڵێ بەبێ ئەوی بزانن ئەم ڕووداوە ئەرێ لە کوێوە ڕووی داوە و چۆن ڕووی داوە و چییە و هەر ئەوەندەی کە ڕووداوەکە هینە ناڕەحەتە و قێزەونە و چوزانم جۆرێکە خەڵکەکەی تر بۆ خۆی دەچێتە تەرەفی ینی تەرەف گیری دەکات. وە شتانێک هەیە دەیڵێ کە ئەمەی بینی ئەی ئەمانە ئەم خەڵکەی کە ئاوا بەو شکڵە بە سۆز و حەماسەت و ئەوانەوە لەگەڵ ئەو شتانە مامەڵە دەکەن و تەسیر زوو بە ئاسانی تەسیریان لێ دەکرێ ئەوانە چۆن بتوانین ئەو شایەت چۆن دەزانن کە ئەو شتە چییە و لە ئەساسا چی بووە تەبعەن ئەو دوایی نمونەیەکی تریش دێنێتەوە ئەمجارە نمونەکە هەر بە شێوازی وتاربێژی نموونەیەکی تر دێنێتەوە بۆ ساغکردنی مەسەلەکە، نموونەکە وەزعێکی زۆر ترسناک دێنێتە پێش چاوت و بۆ ئەوەی تاسیر لەسەر هەست و سۆز و ترس و ئەو شتانەت بکا کە ئەمە دێنێتە پێش چاوت و تۆ فعلەن دەیبینی لێی دەسڵەمێیتەوە چونکە زۆر ئازاراوی و ناخۆشە بەمە دەیەوێت کە بەم ئازار و ئێش و ئازارەی کە تۆ بە بینینی ئەو شتە هەستی پێ دەکەی دەیەوێ وا لێ بکا بڵێ ئەها ئەگەر مەزلوم بی ئاوا دەبێ ئازار بچێژی ئەوە وەزعتە لەبەر ئەوە زاڵم بی باشترە تا مەزلوم ئەمەش مەوزوعی هەر هەست جوڵانە کە لە ڕێگەی هەستەکانەوە ئەو کاریگەریە دروست دەکا ئەویش مامەلە لەگەڵ هەستی خەڵکا دەکات چونکە زۆرینەی خەڵک هەستەکانیان حکومیان دەکەن و لێرەوە کاتێک خەڵکەکە هەستەکان حکومیان دەکەن لە ڕێی هەستەکانەوە ئەو شتە بەڕاست دەزانن ئەو کاتە ئەو شتە دەبێت بەڕاست ئەگەر ڕاستیش نەبێ لەبەرئەوە وتاربێژی ئیش لەسەر هەست دەکات بابزانین دوای ئەوە دەگاتە چی تەبعەن لێرە سوکرات دەڵێ تۆ ئەگەر ئەمەش بکەی هەموو خەڵکی سینا بێنی ئەگەر زۆری نەشیان شایەت شایەتی بدەن لەسەر ئەوە یا زۆرینەیان بڵێن ستەمکار بەدبەخت نییە یانی ئەو ئەوەی کە سوکرات دەڵێ بەدبەختە ئەوان بڵێن بەدبەخت نییە ئەڵێ تۆ بەمە هیچت نەکردووە بەمە نەتوانیوە من بگەێنی بەڕاستی هیچ شتێک لەبەرەوە تاکە شتێک کە من شایەتی لێ وەردەگرم تۆیت و تۆش بۆ ئەوەی بگەی بەڕاستی شتەکەت دەبێ شایەتی من بەدەست بێنی نەک شایەتی ئەوانی تر بۆچی؟ چونکە ئەم دوانەی لە دیالیکتیکان لە ناو بیرکردنەوەوان و لە ڕێگەی ئەم بیرکردنەوەشەوە دەگەن بە چی؟ دەگەن بە ڕاستی شتەکە. لەبەرئەوە دەبێ شایەتەکە دەبێ ئەم دوانە پێکەوە بگەنە یەک حەقیقەت. و ئەم دوانە پێکەوە دیالکتیک دەکەن. لە دیالکتیکا تۆ فکرەیەکت نییە کە دیفاعی لێکەی بتەوێ بە جێگیری بیهێڵیتەوە. لە دیالێکتیکا لەگەڵ ئەوەی کە عەقڵ کۆمەکیت دەکا شتەکانت بۆ ڕۆشن دەکاتەوە، ئەوەی کە لە سەرەتا بە ڕاستت زانیوە وەکو گریمانەیەک لەوانەیە هەڵوەشێتەوە. کە هەڵوەشایەوە بەرە بەرە عەقڵ ڕێنوێنی دەکا بەرەو چی؟ بەرەو ئەوەی کە ڕاستە. ئەو کاتە کە هەردووکیان بە عەقڵ بە بیرکردنەوە پێی گەیشتن، ئەو کاتە هەردووکیان شایەتی دەدەن لەسەر ئەوەی کە ئەوە ڕاستە. ئیتر ئەوە هی هەر کامیان بێ کێشە نییە. یانی ئەوە سەرەتا کامیان گریمانەی کردووە. یانی بۆ نموونە سوکرات دەڵێ ستەمکار بەدبەختە، بەڵام پۆڵس دەڵێ ستەمکار خۆشبەختە. تەمان هەم قسەکەی گۆرگیاس لێرە گریمانەیە، یانی وەکۆ وایە بڵێ گریمان ستەمکار بەدبەختە، هەم ئەوەی پۆڵسیش گریمانەیە، گریمان ستەمکار خۆشبەختە. ئەی چی ئەم گریمانەیە دەکاتە حەقیقەت؟ بەڵگەکاری و بیرکردنەوە لەم مەوزوعە لەگەڵیا بڕۆین بە عەقڵ خۆمان پێی بگەین تاوەکو دەگەینە ئەوەی بزانین فعلەن کامیان ئەمە کامیان حەقیقەتە. تەمان ئەو وەسیلانەی کە بەدەستمانەوەن بۆ ئەوەی بگەینە حەقەتی ئەم شتانە لە ڕاستیا خۆمانین. هەر لەناو خۆمانا خۆمان کاتێ بەناو ئەو مەوزوعانە دەڕۆین خۆمان وەکو ستەمکارێک دەبینینەوە و ئەو شتانەی کە لەلامان دروست دەبێ لە ڕێگەی ئەمەوە ئێمە دەتوانین بگەین بەوەی ئایا ستەمکار خۆشبەختە یا نا. لەبەرئەوە لێرە تەنها تۆ پێویستت بە چییە؟ پێویستت بە چالاککردنی ئەو هەست و شتانەیە کە لەناوتا هەیە و لەگەڵ بیرکردنەوەتە. کاتێک کە ئەم شوێنە چالاک دەبێت و دەچیت فعلەن ڕاستی شتەکە دەبینی، ئەو کاتە بە بینینی هەست دەکەی کە فعلەن خۆش بەختە ستەمکار بە گشتی خۆشبەختە یا خۆشبەخت نییە. ستەمکار مرۆڤە، مرۆڤێکە دەبێتە ستەمکار. ئێمەش مرۆڤین، هەر یەکەمان مرۆڤە. ئەم مرۆڤەیە ئەگەر ستەمکاری خۆشبەختی تیا بێ هەستی پێ دەکات. یانی هەستکردن بە خۆشبەختی ستەم بەوەی کە ستەمکار بی خۆشبەختە هەست بە خۆشبەختی بکەی کە ستەمکاری ئەمە هەستێکە لەناو ئێمە دروست دەبێت. چۆن ئێمە هەست دەکەین شتێک تاڵە هەموومان هەستی پێ دەکەین تاڵە. ئەگەر ستەمکاریش تاڵ بوو ئەوە هەر کەسێک دەتوانێت هەستی پێ بکات تاڵە یا تاڵ نییە ئەگەر بێت و ستەمکاریش نەبێت یانی بەوەی نا نەڕۆشت بێت کە بەڵام خۆ بەلایەنی کەمەوە ئەگەر لە ژیانیشیا بێ ئەگەر لە قۆناغێک لە قۆناغەکانیا بێ زوڵمێکی کردووە و ئەو هەستەی تیا دروست بووە کاتێ زوڵم دەکا ئەو هەستە چییە؟ مادام ئەم simple ەی پێیە ئەم نموزەجەی پێیە دەتوانێت لە ڕێگەی ئەمەوە چی بکە؟ بگات بەوەی ئەمە گەورە بکە دواتر هەست بەوە بکا کە ئەوەی هەیە خۆشبەختی دەکا یا نا. لەبەرئەوە سوکرات دەڵێ بۆ ساغبوونەوەی ئەم مەوزوعە ئیلا نا یانی تۆ دەبێ ئیعتیماد بخەیتە سەر خودی خۆت. خۆت ببینەرەوە وەک ستەمکار بزانە فعلەن خۆشبەختی یا خۆشبەخت نی. کە خۆت بینیەوە لەو حاڵەتە هەموو شتەکان بەس ڕۆشن بوون لەلات چونکە پێشتر بە پۆڵس دەڵێ پۆڵس دەڵێ تۆ یانی پێت خۆش نییە ببی بە ستەمکار ئەویش دەڵێ نەخێر ئەگەر ستەمکار ئەوەی کە من دەزانم ستەمکار چییە تۆش ئەوە بزانی. یعنی ئەو کاتە کە هەموو دیوەکانی ڕۆشن بوویەوە ستەمکاری بۆمان ئەو کاتە دەتوانین بزانین ئەرێ ئێمە ستەمکار بین خۆشبەختین یان نا. سوکرات تەبەن دێ چی دەکا؟ ئەو دیوانەی کە بەهۆی تاریکی بەهۆی نادیاریانەوە وای لە پۆڵس کردووە بەهۆی نادیاری ئەوانەوە لە ستەمکارا یانی ستەمکار بە خۆشبەخت ببینێ، سوکرات دێ چی دەکا؟ ئەو شوێنانەی بۆ ڕۆشن دەکاتەوە. کە ڕۆشن بوویەوە ئەو کاتە ئەو شوێنەش ڕۆشن بوویەوە ئەمەش هەیە، ئەو کاتە ئێمە دەتوانین بگەینەوە کە بزانین فعلەن ستەمکار بین خۆشبەختین یا خۆشبەخت نین.